سلام علیکم قوتابیانی بەڕێز، بە ڕێکوردی شمی ڕێزمانی کوردی پۆلی یازدەی ئامادەیی گەڕام وڵاتان بە بابەتێکی گرنگ و ورد کە ئەویش بابەتی هاوەڵناوی بکەری داڕێژراوە. با بزانین بابەتەکە چی تێدایە. هاوەڵناوی بکەری داڕێژراو چییە؟ تەماشا بە سێ وشەیە، هاوەڵناوە، بکەرە، هەروەها داڕێژراویشە. ئەوە کۆ مامۆستا؟ بەس لەگەڵمدا بە ئاسانە. هەوڵنای بکەری داڕێژراو وەکو پێناسە دەڵێن کارێکی ئەنجام داوە، ئەو هاوەڵەیە کارێکی ئەنجام داوە بۆی بووەتە سیفەتێکی هەمیشەیی. سەرچاوەی دروستکردنی ئەم جۆرە کارانە یاخود ئەم جۆرە هاوەڵناوانە چاوگ و ناوە. تەماشای بکە. هاوەڵناوی بکەری داڕێژراو یانی چی؟ یانی بریتیە لەو هاوەڵناوەی کە پێشتر زۆر کارێکت ئەنجام داوە، زۆر دووبارە بیتەوە، لە ئەنجامدان و زۆر دووبارەکردنەوەی ئەو کارە ئەو بیتە سیفەتەک، سیفەتەکە بە هەمیشەیی دراوەتە پاڵ کەسێک یان شتێک. واتە ئەوەندە زۆر ئەنجامی دایە وەکو سیفەتێک لێهاتیە بۆ کەسەکە یان شتەکە و هەمیشە لەگەڵیدایە ئەو سیفەتە قەت لێی جودا نابێتەوە. ئێستا بۆ نمونە ئەمە لەو بابەتێک کە دەڵێن هاوەڵ ناوی بکەری داڕێژراوە، بزانین هاوەڵ ناو چیە، بکەر چیە، هەروەها داڕێژراو چیە. هاوەڵ ناو دەڵێن چیە؟ هاوەڵ دەڵێن سیفەتێکە دراوەتە پاڵ کەسێک یان شتێک. یانی چ؟ یانی کاتێک کە سیفەتێک تایبەتمەندی دەدرێتە پاڵ کەسێک یان شتێک، ئەو سیفەتە، ئەو تایبەتمەندیە لە ڕێزماندا پێی دەوترێ هاوەڵناو. تەماشاکە ئێستا بۆ نمونە ئەمن دەڵێم منداڵەکە جوانە. ئەها جوان سیفەتە دایتە پاڵ منداڵەکەی، یەکەم سەر جوان دەبێتە هاوەڵناو. یعنی هەر شتێک کە سیفەت بتوانیت بیدێ پاڵ کەسێک یان شتێک، ئەو سیفەتە پێی دەوترێ هاوەڵناو. ئەوە زانیم هاوەڵناو چییە. باشە هاوەڵناوی بکەری ئەدی بکەر چیە؟ بکەر ئەو کەسەی کارێکی ئەنجام داوە یان ئەنجام دا. یانی چ ئەنجام داوە یان ئەنجام دا؟ ئەنجام دا واتە پێشتر کارێک کارێکی ئەنجام دا لە ڕابردوو، ئەنجام دان یانی لە داهاتوو لە ڕانەبردوودا ئەنجامی دەدات. ئێستا بۆ نمونە من دەڵێم هەر لەسەر منداڵەکەی دەڵێم منداڵەکە خەوت. ئەها کێ کاری خەوتەکەی ئەنجام دایە؟ منداڵەکە. واتە منداڵەکە ئەرکی بکەرە. ئەوە بکەریش بەو شێوەی نەناسیەوە. ئەی داڕێژراو چییە؟ داڕێژراو یانی ئەتوو وشەکە لە دوو بەش پێک دێ یان زیاتر، دوو بەش یان زیاتر. لەو دوو بەشەی بەشەکی واتادارە بەشەکی بێ واتایە. واتە وشەیەک یان پێشگرێکی لەگەڵدا یان پاشگرێکی لەگەڵدا دێتن. باشە بۆ نمونە ئەگەر جوملەکی هاوەڵناوی بکەری داڕێژراو وەرگری دەڵێین مرۆڤی خوێنەر ڕۆشنبیرە. ئەها مرۆڤی خوێنەر چییە؟ خوێنەر یانی ئەو کەسەی زۆر کاری خوێندنەوەی ئەنجام داوە، ئەو بکەر. باشە زۆر کاری خوێندنەوەی ئەنجام داوە، ئەوەندە زۆر ئەنجامی داوە بۆتە سیفەتێک بۆ مرۆڤەکە، بۆ کەسەکە، وەکو سیفەتێک بە هەمیشەیی دراوەتە پاڵ مرۆڤەکە. یانی ئەو کەسە حەتا وەکو دنیا مایە وەکو سیفەتیش هەمیشەیی خوێنەرە. باشە حەتا دنیا مایە هەر بێ دەوترێ خوێنەر، چونکە زۆر کاری خوێندنەوەی ئەنجام دایە. ئە لێرەدا وشەی خوێنەر پێی دەوترێ هاوەڵناوی بکەری داڕێژراو، چونکە مرۆڤەکە کاری خوێندنی ئەنجام داوە، کاری خوێندنەوەی زۆر ئەنجام داوە. ئیتر بە دەستورێک بە دەستورەکانی ڕێزمان لە چاوگی خوێندن هاوەڵناوێکمان دروست کرد و داومانەتە پاڵ مرۆڤەکە. کەواتە لێرەدا دەڵێن چییە؟ دەڵێن خوێنەر پێی دەوترێ هاوەڵناوی بکەری داڕێژراو. لەبەر چی؟ چونکە بووەتە سیفەتی خوێنەرەکە بووەتە سیفەتێکی هەمیشەیی بۆ ناوی مرۆڤ. ئەو مرۆڤە سیفەتێکی هەمیشەیی هەبووە کە کاری خوێندن بووە. ئەو سیفەتە هەمیشەیی لە ڕێزماندا پێی دەوترێ هاوەڵناوی بکەری داڕێژراو. ئەز ئێستاکانە با بزانین هاوەڵناوی بکەری داڕێژراو چۆن دروست دەبێت، بە چەند یاسا دروست دەبێت، نموونەکانی چی چییە. لە یەکەم نموونەوە دەست پێ دەکەین. دەستوری یەکەم پێی دەوترێت دەستوری ڕەجیکار کۆ پاشگر. بەو دەستورە توانین هاوەڵناوی بکەری داڕێژراو دروست بکەین. بۆ نموونە ئەمە چاوگی نووسین یاخود چاوگی خوێندن یاخود چاوگی بینین. لەو سێ چاوگەی دەتوانین هاوەڵناویش بکەری داڕێژراو دروست بکەین، ئەویش بەهۆی چ؟ بەهۆی ڕەگی کار لەگەڵ پاشگری ئەر. ڕەگی کار لەگەڵ پاشگری ئەر. بۆ نموونە نووسین ڕەگەکەی چییە؟ دەڵێ مامۆستا دەنووسم. دەو میمەکەی لادەم چ ماوە؟ نووس. نووس ئەوە ڕەگی کارە. پاشگر ئەری لۆ زیاد دەکەی دەبیتە نووسەر. نووسەر هاوەڵناوێکی بکەری داڕێژراوە. باشە سیفەتێکی هەمیشەییە لە بۆ مرۆڤێک یاخود کەسێک. خوێندن ڕەگەکەی چییە؟ دەڵێ مامۆستا دەخوێنم. ئەوە ڕەگەکەم دیتەوە. دەو میمەکە لێ لادەدەین، خوێن ئەو ڕەگی کارە ڕەگەکەم دۆزیەوە. پاشان چی لۆ زیاد دەکەم؟ پاشگری ئە دەبیتە خوێنەر. خوێنەر سیفەتێکی هەمیشەیی بۆ کەسێک کە زۆر بخوێنێتەوە. ئەوەشمان زانی. بینەر، بینەر واتە ئەو کەسەی کە دەبینێتن. لە چیەوە دروست بووە؟ لە ڕێکەی لە چاوگی بینین دروست بووە. بینین ئەو ڕێکەم دۆزیوەتەوە دەڵێ دەبینم. باشە دە و میمەکە لێ لادەی بین ماوە. ئەو ئەرەشمان بۆ زیاد کرد دەبیتە بینەر. کەواتە بینەر بریتیە لە هاوڵناوێکی بکەری داڕێژراو، سیفەتێکی هەمیشەیە بۆ کەسێک کە کاری بینین ئەنجام دادن. مان زانی نمونەی دیکەمان هەیە. تەبعەن لە ڕێزماندا ئەو پاشگرانەمان هەیە کە لەگەڵ ڕەگی کار بەکاردێن بۆ چ؟ بۆ دروستکردنی هاوڵناوی بکەری داڕێژراو. پاشگری یەکەم پاشگری ئەرە، دووەم یارە، سێیەم ندەیە، چوارەم ئەک، پێنجەم بزوێن درێژ، هەروەها شەشەم ئۆک یاخود ئۆکەی نەرێ ئۆکەی ئاگادار بن ئۆکە یاخود پاشگری ئۆک. باشە پاشگری ئۆک ئەویش بەمەشەوە هاوڵناوی بکەری داڕژراو دروست دەکاتن. کەواتە ئەو چەند پاشگرمان هەیە بۆ چی؟ بۆ دروستکردنی هاوڵناوی بکەری داڕژراو. بێ نمونەشکە وەرگری ئەو جار ڕەگی کار لەگەڵ پاشگری یار. دوو چاوگمان هەیە، چاوگی فرۆشتن لەگەڵ چاوگی کڕین. دێن ڕێکانیان دەدۆزمەوە. با بزانین ڕەگی چاوگی فرۆشتن چییە، هەروەها ڕەگی چاوگی کڕین چییە. فرۆشتن بیکەین بە داهاتوو دەڵێین دەفرۆشم. باشە دەو میمەکە لێ لا دەنگ چ ماوە؟ فرۆش. فرۆش کو دەیکەم بە هاوڵناوی بکەری داڕێژراو تا بڵێ فرۆشەر نە ئەدی تا بڵێ فرۆشیار بەڵێ پاشگری هەر لێ بۆ زیاد دەکەم. کەواتە فرۆشیار ها دەڵێم مرۆڤ فرۆشیار دەبێت دەست پاک بێت. ئا فرۆشیار هاوڵناوێکی بکەری داڕێژراوە. باشە بۆتە سیفەتێکی هەمیشەیی بۆ کەسێک کە کاری فرۆشتن ئەنجام دەداتن. کەواتە فرۆشیار هاوڵناوێکی بکەری داڕێژراوە بە دەستوری ڕەگی کار کۆ پاشگری یار دروست کراوە. ئەها فرۆش لەگەڵ یاری. تەمام. ئەو جارە کڕیار بۆ ڕێگەکەی دەدۆزمەوە لە چاوگی کڕی هاتووە دەڵێم دە کڕم دە میمەکە لێ لادەم کڕ ماوە. کڕ چییە؟ کڕ ڕەگی کاری چاوگی کڕینە. چۆن بیکەم بە هاوڵناوی بکەری داڕێژراو؟ پاشگری یاری بۆ زیاد دەکەم دەبیتە کڕیار. کڕیار ئەو کەسە کاری کڕین ئەنجام دەداتن، بۆتە سیفەتێکی هەمیشەیی بۆ ئەو کەسە کە کاری کڕینەکە ئەنجام دا. کەواتە کڕیار هاوڵناوی بکەری داڕێژراوە. ئەوەشمان زانی. بێین نمونەی دیکە وەربگرین دەڵێین ڕەگی کار لەگەڵ پاشگری ندە. باشە ڕەگی کاری چاوگی کوشتن لەگەڵ چاوگی بەخشین. بۆ نمونە کوشتن کوشتن تەماشای بکە ڕێکەکەی چییە؟ دەڵێی دەکوژم. دە میمەکە لێ لادەی کوژ دەمێنێتەوە. پاشگر نەدەی پێوە دەکەی دەبیتە کوژندە. بەڵام لە ئاسان دەربڕی دەبتە کوشندە. ها لە بۆ ئەوەی ئاسان دەربڕی شەکە جێی ژی دەگرێتەوە. باشە ئەومان زانی. نمونەشکە دڕندە لە چی هاتیە؟ لە چاوگی دڕین. دەڵێی دەدڕم. ئا باشە ئەوە دڕماوە پاشگری دەمانەوە زیاتر دڕندە. دڕندە هاوڵناوێکی کەری داڕێژراوە بە دەستوری ڕەگی کار بۆ پاشگری نەدە دروست بووە. بەخشندە چۆن دروست بووە؟ ئەوە چاوگی بەخشین دەڵێی دە بەخشم. دەومیمەکەی لێ لات دەین چ ماوە؟ بەخش. بەخش پاشگری ندەی لە بۆ زیاد دەکەی دەبیتە بەخشندە. بەخشندە هاوڵناوێکی بکەری داڕێژراوە. ئەوەشمان زانی. نمونەیەکی دیکە ڕەگی کاری چاوگی گیران و کوشتن لەگەڵ پاشگری ئەچی. بۆ نمونە گیرەک لەگەڵ کوژەک. گیرەک تەمەشا کو دروست بوو گیرەک؟ ئەو گیرەکە لە پۆلی 12 جارێک هاتبووە پێم وابێ. بۆ نمونە دەڵێی دەگیرێ. دەو میمەکە لێ لادەی گیرێ دەبینێتەوە. پاشگری ئەکی لەو زیاد دەکەی تام بڵێم گیرەیەک. ئەها گیرەیەک ناتوانم ئەو بزوێنە ی یەی بزوێن نامێنێتە چیان دوو بزوێن بە دوای یەک نایە. چی دەکەین؟ ئەو بزوێنە ڕەش دەبێتە دەبێتە گیرەک. کەواتە گیرەک هاوڵناوێکی بکەری داڕێژراوە بە دەستوری ڕەگی کار کۆ پاشگری ئەک دروست بووە. ئەو جارە کوژەک گوتمان ڕەگی چاوگی کوشتن بریتیە لە کوژ کوژ. ئەها دەڵێی دەکوژم. دەو میمەکەی لێ لات دەین کوژ دەمینێتەوە. پاشگری ئەکم لەوە زیاد دەبتە کوژەک. باشە شتەک کە دایم سەعات وەکو لون وەکو ڤایرۆسێک کە ببێتە هۆی کوشتنی کەسێک یان شتێک زۆر ئەو کارە ئەنجام دابێتن ئەو کوژەکە واتە کەسێک یان شتێک زۆر کاری کوشتنی ئەنجام دابێتن زیاتر لە بۆ پێم وابێ لەوە ڤایرۆس و ئەوانە بەکاردێتن. کوژەک هاوڵناوێکی بکەری داڕێژراوە. نمونەش دیکە ڕەگی کاری چاوگی زانین لەگەڵ دانان. طبعا لە کتابەکەی دەڵێ دانان. ڕەگی کاری چاوگی زانین چییە؟ دەڵێ دەزانم. باشە دە و میمەکە لێ لادەین زان دەمێنێتەوە. پاشگری بزوێن درێژی لە بۆ زیاد دەکەین دەبیتە زانا. زانا ئەو کەسەی زۆر شت دەزانێتن ئەو پێی دەوترێ زانا. ئەو جارە دانان تەماشاکە دانان ڕێگەکەی چییە؟ دەڵێی دا دەنێم ئەو حەسەب کتێبەکە بێ ئاگادار بە دە و میمی لێ لادەین دانێ دەمێنێتەوە پاشگری ئەچی پاشگری بزوێنی درێژ لە بۆ زیاد بکەین ئەوهای لێ دێ بەو شێوەیە ناتوانین بیخوێنیتەوە ئەو بزوێنە ئەوەش بزوێنە ئەو بزوێنی یە ڕەش دەکرێتە بیتە دانا کەواتە دانا بریتە لە هاوەڵناوێکی بکەری داڕێژراو هەرچەندە وەکو خۆم پێم وایە دانا پێم ڕێگەی یاخود چاوکەی لە چاوگێکی فارسیەوە هاتبی لە چاوگی دانستن دانستنی فارسی ڕێگەکەی دان دانستن واتە زانی باشە فارسیە ڕێگەکەی دانە لە زمانی فارسی ئا پاشگرەکەش چیە پاشگرەکە بزوێنی درێژە ئەوە دانایەکە دروست بوو بە هەموو پێوەرێک دەبێت ئەوە ڕاست بیتن بەڵام لە کتێبەکە بۆ شێوەی دانێ ئەوەش لەسەر کتێبەکە دەڕۆین نمونەشی دیکە ڕەجی کاری چاوجی گەڕان لەگەڵ مژینەی ئەوە گەڕان ڕەکەی بریتە لەسەر لە گەڕێ پاشگری ئۆشی لۆ زیاد دەکەین ئەها ئەو بزوێن ئەوش بزوێن ئەو بزوێنیان نامێنێتە گەڕۆک گەڕۆک واتە کەسێک کە زۆر بگەڕێ و بسوڕێ و ئەولا و ئەملا بکاتن، لە ماڵێ دانەنیشێ بێ ئیسراحەت لەبۆ خۆی، هەر خەرێکی سوڕان و گەڕان و کافتریا و جیران و خزم و برادەر و سەفرە و سیاحە و دەرەوەی وڵات و ناوی وڵات و شار لۆ شار و ئەوانە بێتن، ئەو کەسێک کە زۆر بگەڕێتن پێی دەوترێ گەڕۆک. باشە کەسێک زۆر بگەڕێ. ئەو گەڕۆکە لە پۆلی 12 هاتبوو دەگوت بە چ دەستوورێک دروست بووە؟ دەڵێ مامۆستا ڕژی کار لەگەڵ پاشگری ئۆک. هەروەها مژۆک لە چاوگی ڕەکەی لە چاوگی مژینەوە هاتووە مژ ڕەگەکەیتی پاشگری ئۆکمان لۆ زیاد کردووە دەبیتە هاوەڵناوی بکەری داڕێژراو کە بریتیە لە مژۆک. تێبینیەکمان هەیە دەڵێ ئەو هاوەڵناوە بکەرە داڕێژراونەی کە بە پاشگری ندە کۆتاییان دێت و لە ڕەگی کارەوە دروست دەبن ئاگادار بن بە زۆری بۆ کار و سیفەتێکی ناجێگیر بەکاردێن. بۆ نموونە کە دەڵێین کوشندە، کوشندە، مەبەستمان کەسێکە یان شتێکە کاری کوشتنەکە ئەنجام دەدات و بە ئەنجامدانی کارەکە سیفەتەکەی لەسەر لادەچێت. ئەها سە بۆ نموونە ئەلێرانە باشتەکەی وازح کەم لە پێشت ئەها کوشندە لەگەڵ بەخشندە هەروەها دڕندەش ئەوانە لەبەر ئەوەی بە دەستوری ڕەجی کار کۆ پاشگری ندە دروست بووینە کاتێک کە لە ڕستەدا بەکاریان دەهێنی ئەوانە سیفەتەکانیان ناجێگیر دەبی هاوەڵناوەکانیان ناجێگر دەبی یانی چ ناجێگر دەبی یانی پاش ئەوەی کە کارەکە ئەنجام دەداتن یەکەو سەر سیفەتەکە هاوەڵناوەکەی لێ دەبێتەوە دەبێتەوە شتێکی تر واتە سیفەتەکەی نامێنێتە یان ئێستا کە دەڵێن ڤایرۆسەکە کوشندەیە باشە کە ڤایرۆسەکە کەسەکەی دەکوژیتن کەسەکەی دەکوژیتن یان بۆ شتێکی دەکوژیتن ئاژەڵێک دەکوژیتن ئەو ڤایرۆسە کە کەسەکە دەکوژێتن یەکەسەر بە ئەنجامدانی کاری کوشتنەکە ئەو سیفەتەی نامێنێت چونکە ڤایرۆسەکە وجودی نامێنێت کەواتە دەبیتە سیفەتێکی ناجێگیر هەروەها بەخشندەش بە هەمان شێوە کەسێک کە کاری بەخشین ئەنجام داتن کە کاری بەخشینەکە کۆتایی پێ دێ ئەو سیفەتی بەخشندەییەی نامێنێتن ئەوە مەبەست لەو تێبینی ئەو ڕوونکردنەوەیە. دەستوری دووەمیان بریتیە لە پێشگر لەگەڵ ڕەگی کار. تەبعەن دوو پێشگرمان هەیە ئەویش پێشگری ب لەگەڵ نەی باشە ئەو پێشگرانە لەگەڵ ڕەگی کارێک هاوڵناوی بکەری داڕێژراومان بۆ دروست دەکەن بۆ نمونە ب لەگەڵ ڕەگی کاری چاوگی سۆتین سۆتین ئەوە فارسیە ئەعفو بادینیە کرمانجی سەروە ڕەگەکەی بریتیە لە سۆت پێشگری بمان بۆ زیاتر بتە بسۆت بسۆت ئەوە هاوڵناویش بکەری داڕێژراوە ئەو جارە بنووس ئا نووس لە چ هاتیە لە ڕەگی کاری چاوگی نووسینە بنووس واتە نووسەر ئەو جارە بگۆڕ لە چ هاتیە بگۆڕ لە چاوگی گۆڕین دەڵێی دەگۆڕم ئەها دەگۆڕم دە و میمەکەی لێ لا دەدەی گۆڕ ماوە گۆڕ ڕەگی کاری چاوگی گۆڕینە پێشگری بمان بۆ زیاتریە بوویتە بگۆڕ بگۆڕ واتە ئەو کەسێک کە زۆر شت دەگۆڕێ ئەوجا ئایا. ئۆتۆمبێلەکەی دەگۆڕێت، ئایا قوتابخانەکەی دەگۆڕێت، ئایا کەلوپەلی ناوماڵ دەگۆڕێت، ئایا جلوبەرگ دەگۆڕێت. ئەو کەسەی زۆر شتێک بگۆڕێتن پێی دەوترێت بگۆڕ. یاخود بمر، باشە بمر لە چ دروست بووە؟ چاوگی مردنمان هەیە، دەڵێ دەمرم، دەو میمەکە لێ لات دەین مر دەمینێتەوە، من ڕەگی کاری چاوگی مردنە، پێشگری فیعل بۆ زیاد دەکەین دەبێتە بمر. بمر هاوەڵناوێکی بکەری داڕێژراوە. دەستورێکە کە پێشگری نەمان هەیە لەگەڵ ڕەگی کاری، دەڵێین نمونە نەگۆڕ، نەمر، نەکوش. باشە نەگۆڕ گوتمان گۆڕ ڕەگی کاری چاوگی گۆڕینە، نەیەکە پێشگرە، واتە هاوەڵناوێکی پێک داڕێژرا. نەمر واتە کەسێکە نەمرێتن، ناوی هەمیشە مابێتن. طبعا کە دەڵێین نەمر مەبەست ناوەکەیتی نە خودی کەسەکە، لەن هیچ شتێک نییە لە دنیای نەمر بیتن. نەمر ئەها نە لەگەڵ مری، مر ڕەگی کاری چاوگی مردنە، نەیەکە پێشگرە. نەکوژ نە لەگەڵ کوژی، کوژ ڕەگی چاوگی کوشتنە، نەیەکەش پێشگرە. ئەوەشمان زانی. دەستوری سێیەم بریتە لە چ؟ بریتە لە پێشگر کۆ ڕەگی کار لەگەڵ پاشگر. بۆ نمونە ب کۆ ڕەگی کار کۆ پاشگری ئە، بۆ نمونە دەڵێن بخۆر بکەر. تەماشا بکە لەوانەیە بڵێ مامۆستا بخۆرە لە ئەوهایە. بخۆر واتە کەس ئەو کەسێک کە خواردن دەخوات، ئەو کەسێک کە دەخواتن. باشە لە چاوگی خواردن هاتووە ڕەگەکەی دەڵێی دەخۆم، دەو میمەکەی لێ لادەی خۆ دەبینێتەوە. تەماشا پێشگرەکە گوتمان بئە، ڕەگی کارەکە خۆیە، هەروەها پاشگرەکە بزوێنی کورت و ڕئە واتە پاشگری ئەر. ئەها ئەگەر لێکی دێین ئەوهای لێ بیتن زۆر تایم ئەوەی بخینەوە ناوەڵا ناتوانین بخوێنیەوە. چی لێ دێ؟ ئەو بزوێنیان نامینێتن دەبیتە بخۆر. لە ئیمتحانی مامۆستا لە بۆ دەین تۆ دەڵێ ئایا بخۆر بە چ دەستورێک دروست بووە؟ ب کۆ ڕەگی کار کۆ پاشگری ر، یاخود ب کۆ ڕەگی کار کۆ پاشگری ئەر. ئەویان تەواو بکەیە باشە بەو دەستورەی دەڵێی دروست بووە نەک بەهۆی پاشگری ر، نە بەهۆی پاشگری ر دروست نەبووە. پاشگری ڕمان لە زمانی کوردی نییە لە هاوەڵناوی پەری داڕێژراوە، بەڵکو پاشگری ئەرمان هەیە. ئاگداری ئەو حاڵەتەی بە مامۆستا تەقلەت پێ لێ نەدات. نمونەشی دیکە بکەر، تەمەشا بکەر لە چ هاتیە؟ لە چاوگی کردنەوە دروست کراوە. ئەوە چاوگی کردن ئەگەر ڕێکەی بدۆزمەوە دەڵێم دەکەم، دەو میلێر لادەین کە دەڵێم ب ڕەگی کار پاشگری ئەر. ئەها ئەگەر لێکی دێن ئەوهای لێ دێ ئێوە دەخوێندرێتەوە نا ئەوە نامێنێتن دەبیتە بکەر. بکەر هاوڵناویش بکەری داڕێژراوەتە ئەو کەسێک کە زۆر کار ئەنجامدات و پێی دەوترێت بکەر. بکەریش دێت هەموو ساڵێ گوێ لێ بووە ئەرچی بکەرمان. یاسایش کە ئەو جارە پێشگری دەگۆڕێ بۆ پێشگری نەی. طبعا هەمان ئەو نمونانە سەرەوە ئەکرد بکەن نا ڕاست هاوڵای بکەری داڕێژرا لەو دروست دەبێ. ئەمە گوتمان بخۆر دەبتە نەخۆر، بکەر دەبتە نەکەر. بخۆر ئەو کەسەی زۆر دەخوات، ئەو کەسەی نان دەخواتن. نەخۆر واتە کەسێک کە نان ناخواتن. بکەر کەسێک کارێک ئەنجام داتن، نەکەر کەسێک کارێک ئەنجام دەداتن. هەر هەندێک. خاڵی چوارەمینیان یاخود دەستوری چوارەمینیان بریتە لە چی؟ بریتە لە قەت کۆ پاشگر. طبعا قەت چییە؟ قەت واتە ئەتوو چاوگت هەیە، چاوگ لە چاوگەکەی بەس نونی لێ لادەی، ئەوەی ماوە پێی دەوترێ قەت. باشە هەر کاتێک چاوگت هەبوو نونت لێ لادا، ئەوەی ماوە پێی دەوترێ قەت. ئەزە دەستوری یەکەمینیان بریتە لە چی؟ قەدی چاوگی تێنەپەڕ لەگەڵ پاشگر. قەدی چاوگی تێنەپەڕ لەگەڵ پاشگر دەتوان چ بکەن؟ توان هاوەڵناوی بکەری داڕێژراو دروست بکەن. تەماشای بەڵام تێبینێکمان هەیە لۆ ئەو یاسایە، دەڵێ ئەگەر چاوگەکە تائی و دالی بوو، تائی و دالی بوو، ئەوە تەنها پاشگری double واو لەگەڵ ی وەردەگرێتن. باشە بۆ نمونە ها نووست، نووست لە چاوگە شاتە لە چاوگی نووستن، ها بەس نونەکەمان لە لێرا بیتە نووست. نووست ها نووستمان، نووستان، نووستیان، مان و تانیان وەرناگرێت، بەس نونیشمان لێ لادا، کەواتە قەدی چاوگێکی تێنەپەڕ. ئەوەمان زانی قەدی چاوگی تێنەپەڕ کو دەکەین بە هەوڵنای بکەری داڕێژراو، پاشگری double واو یاخود ی لە بۆ زیاد دەکەین دەبیتە نووستو یاخود نووستی. باشە مرد، ئەها مرد لە چاوگی مردن هاتووە، نونەکەمان لێ لادا بیتە مرد. مرد قەدی چاوگە، باشە نەک ڕەگی کار. دەتوانین بڵێین مردمان، مردتان، مردیان؟ ناوەڵا مامۆستا ناگوزێ، مان و تانیان وەرناگرین. کەواتە مرد قەدی چاوگێکی تێنەپەڕە. چون زانین تێنەپەڕە مان و تامیان وەرناگرێ. ئه مادام قەدی چاوگێکی تێنەپەڕە کە بیکەم بە هاوڵناوی بکەری داڕێژراو دەبی پاشگری double واو یاخود ی لە بۆ زیاد کەم دەبیتە مردوو یاخود مردی. باشە ئەوەمان زانی. تێبینیەکەی دیکەمان دەڵێ بەڵام ئەگەر چاوگەکە یائی بوو ئەگەر چاوگەکە یائی بوو باشە ئەوە پاشگری double واو وەرناگرێت ئەها بەڵکو چ وەردەگرێت یەک واو وەردەگرێت ئێستا بۆ منە چاوگی فڕین باشە چاوگی فڕین قەدەکەی چییە بەس نونەکەی لا دەبتە فڕین فڕین ئەوە قەدی چاوگە باشە فڕین فڕین چاوگێکی یائی نییە بەڕێوە مام چاوگێکی هەیە کە هاوڵناوی بکرێ داڕێژرای لێ دروست دەکەین ئایا چ دەکەین یەک واوی لە بۆ زیاد دەکەین دەبیتە فڕیو باشە بەزین ئا لە چاوگەشێت لە چاوگی بەزین باشە بەزین نونەکەی لێ لادەبتە بەزی بەزی ئایا چاوگێکی لە چاوگێکی یائی وەرگیراوە کە دەکەین بە هاوڵناوی بکەری داڕێژرا بەزی یەک واوی بە زیاد دەکەین بەزی سیفەتی بەزی بۆیان دەڵێن سیفەتی بەزی لە گوڵدا هەیە واتە سیفەتێک زاڵ نەبێتن ئاگدارەوە ها گوتمان قەدی چاوگی تێنەپەڕ چەند پاشگرمان هەبوو سێ پاشگرمان هەبوو double واو ی هەروەها یەک واو ئەوە سێ پاشگرەکان ئەگەر قەدی چاوگی تێپەڕ وەربگرین طبعا دوو پاشگرمان هەیە بۆ قەدی چاوگی تێپەڕ ئەویش پاشگری ئەوار و ئەڤان ئەوە بادینی نییە واتە سۆرانیە زاری کرمانجی خواروە ئەوش زاری کرمانجی سەروە ئەو دوو پاشگرە پاشگری ئەوار لەگەڵ ئەڤانی دەچنە سەر قەدی چاوگی تێپەڕ و هاوڵناوی بکەری داڕێژراو دروست دەکەن بۆ نمونە خوێندی بە نمونە وەرگری ئاگدار بە خوێند ئەها لە چاوگش وەرگیرایە لە چاوگی خوێندن نونەکە لێ لادە خوێند خوێند ها خوێندمان خوێندتان خوێندیان مان توانیان وەردەگرێت کەواتە تێپەڕە هەروە قەدی چاوگە قەدی چاوگی تێپەڕش کە دەکەین بە هاوڵای بکەری داڕێژراو پاشگری ئەواری یاخود ئەڤانی لە بۆ زیاد دەکەین دەڵێن چی دەڵێن خوێندەوار خوێندەوار واتە کەسێک کە بتوانێت بنووسێت و بخوێنێتەوە لە زاری کرمانجی سەرێتە خوێندەڤان خوێند لەگەڵ ئەڤانی خوێند قەدی چاوگێکی تێپەڕە ئەڤانیش پاشگرە کەواتە خوێندەڤان لەگەڵ خوێندەواری هەردووکیان هاوڵناوی بکەری داڕێژراوە خاڵی پێنجەمینیان ناوی واتایی لەگەڵ پاشگر ناوی واتایی چییە؟ ناوی واتایی واتە ناوێک باشە ئەو ناوە نەتوانین لەمسی کەین نەتوانین دەستی لێ بدەین سا بۆ نمونە دەڵێ خەم دەتوانین خەم دەستی لێ بدەی بیگری ناوەڵا سا دەڵێ مێز دەتوانین دەستی لێ دەی ناوەڵا و ناتوانین دەستی لێ دەی مێز مێز ها ئەو مێز دەتوانین دەستی لێ دەی مێز ناوێکی واتایی نییە بەڵکو ناوێکی بەرجەستەیە ناوی واتای واتە نەتوانین دەستی لێ دەی ناوی بەرجەستە واتە توانین لەمسی کەی و دەستی لێ دەی کەواتە ناوی واتای زانیمان چییە ئەوجا دەڵێ ناوی واتایی لەگەڵ پاشگری بەکاری دەهێنین دەتوانێت هاوڵناوی بکەری داڕێژراو بۆ دروست کات بۆ نمونە لە ناو واتاییەکان ئەو پاشگرانەمان هەیە پاشگری مەند بار گر گار وان ڤان ناک وەر ئەوانە ئەوانە چیە تەماشا هیچ کام لەو پاشگرانە لە یاساکانی یەکەم و دووەم و سێیەم و چوارەم نەماوە باشە ئەوان لەگەڵ چ بەکاردێت لەگەڵ ناوی واتایی بەکار دێت بۆ نمونە ناوی واتایی لەگەڵ پاشگری مەندی دەڵێن بەهرەمەند هۆشمەند ئەها بەهرە بەهرە ناوێکە باشە بەهرەکە دەتوانین لەمسی بکەین ناو ناتوانین لەمسی کەواتە ناوێکی واتاییە پاشگری مەندمان لە بۆی زیاد کرد یا دەبێتە بەهرەمەند ئەو جارە هۆشمەند ئەها هۆش فکر دەتوانین دەست لە هۆش و فکردەی ناوەڵە کەواتە ناوێکی واتاییە هۆشمەند بە دەستوری ناوی واتایی کۆ پاشگری مەند دروست بووە ئەو جارە ناوی واتایی لەگەڵ پاشگری باری باشە تاوان بار ئەها تاوان دەتوانین تاوان بگریت ناوە ناتوانین بگریت کەواتە ناوێکی واتایی ئەو جارە ستەمبار ستەم لەگەڵ باری ستەم باشە زۆن زۆر ناتوانین لەمسی بکەین ناوێکی واتاییە تەنها لە فکری خۆمان وێنەکمان لە بۆ ستەم هەیە لە فکری خۆمان وێنەکمان لە بۆ تاوانی هەیە بەڵام ناتوانین لەمسی بکەین دەست لێ دەکەین کەواتە ناوێکی واتایی ستەمبار هاوەڵناوی کەری داڕێژراوە و لە سووری ناوی واتایی کۆبار دروست بووە تاوانباریش بە هەمان شێوە بە دەستووری ناوی واتایی کۆبار دروست بووە. ئەجارە ناوی واتایی لەگەڵ پاشگری گەر دوای تێبینیمان لەسەر ئەو گەرەی هەیە بۆ دەڵێن ستەمگەر باشە لەگەڵ دادگەری ئا ستەم ناوێکی واتایی دادیش ناوێکی واتایی. ئەو جارە ناوێکی واتایی لەگەڵ پاشگری گار دەڵێن پەروەردگار. باشە ها پەروەر پەروەر ئەوە پەروەردەیە ئەو بزوێنە کورتە نەمایە. ناوی واتایی لەگەڵ پاشگری وان و ڤان دەڵێن مەلەوان. ئەها مەل عەفو ئەها مەلا لەگەڵ وان. مەلا ناوێکی واتاییە وان پاشگرە. هۆزانڤان شاعیر هۆزان شعر شعر توانین دەست پێ بکەین ناوەڵا هۆزان ئەوە ناوێکی واتایی ڤانیش پاشگرە لە زاری کرمانجی سەروو. ئەو جارە ناوی واتایی لەگەڵ پاشگری ناک. بۆ نمونە ترسناک لەگەڵ خەمناکی. ترس باشە ترس چیە؟ ترس بەخۆی لە ئەسڵدا قوتابی بەڕێز ترس ڕەگی کارە. باشە ترس لە ئەسڵدا ڕەگی کارە لە چاوگی ترسان هاتووە. کاتێک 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 کە ڕەگی کارمان بۆ دۆزیوەتەوە بووە بە ناوی واتایی. باشە بووە بە ناوی واتایی. ترس ڕەگی کارە بووە بە ناوێکی واتایی. ئەمە ناو واتایەکە وەردەگرین نەک ڕەگی کار. باشە دەڵێین بریتیە لە ناوێکی واتایی. پاشگری ناکمان لە بۆی زیاد کردیە دەبیتە ترسناک. ترسناک بە دەستوری ناوی واتایی کو پاشگری ناک دروست بووە. خەمناک خەم لەگەڵ ناکی خەم ناوێکی واتایی ناکیش پاشگرە. ناوی واتایی لەگەڵ پاشگری وەر بۆ نمونە بەهرەوەر هونەروەر. ئەها بەهرە ناوێکی واتاییە هونەر هونەر باشە ئەویش ناوێکی واتاییە کەواتە بە دەستوری ناوی واتایی کو پاشگر دروست کراوە کە پاشگرەکە وەرە. خاڵی شەشەم ناوی بەرجەستە. ئەم جار بوو ناوی بەرجەستە ئیوەی سەرەوە تەماشایکەوە ناوی واتایی بوو گوتمە ناوی واتایی ناتوانێ دەستی لێ بدەی و لەمسی بکەی بەڵام ناوی بەرجەستە توانین دەستی لێ بدەی و بەرجەستەی بکەی بۆ نمونە ناوی بەرجەستە لەگەڵ پاشگری ئەوان یاخود ئەوە یاخود ڤان بۆ دەڵێن شاخەوان باشە ئەها شاخ ناوێکی بەرجەستەیە دەتوانیت دەست لە شاخی دەی ئەوە شاخ ناوێکی بەرجەستە ئەوانیش پاشگر نانەوە نان لەگەڵ ئەوە نێچیرڤان نێچیر ئەو کەسەی کە چ دەکرێتن ئەو کەسێک کە ڕاو دەکرێتن یاخود ئەو شتێک کە ڕاو دەکرێتن پێی دوترێن نێچیر ئەوە نێچیر ناوێکی بەرجەستەیە ڤانیش پاشگرە. ئەوجارە ناوی بەرجەستە لەگەڵ پاشگری ندە بۆ نموونە باڵندە باڵندە باڵ ئەوە ناوێکی بەرجەستەیە ندە پاشگرەکەیە. ناوی بەرجەستە لەگەڵ پاشگری وەر سەر وەر ئا سەر دەتوانین دەستی لێ بدەین ناوێکی بەرجەستەیە وەریش پاشگرە. خاڵی حەفتەم و کۆتایی، هەندێک ڕەگی کاری چاوگی داڕێژراو، ئاگادار بن، هەندێک ڕەگی کاری چاوگی داڕێژراو بە تەنیا دەبن بە هاوەڵناوی بکەری داڕێژراو. ئەو سێ چاوگەمان هەیە، چاوگی هەڵگرتن، هەڵبەزین لەگەڵ ڕاگرتن. ئەوانە کاتێک کە دەمانەوێت هاوەڵناوی بکەری داڕێژراوی لێ دروست بکەین، ئەو سێیە پێویست ناکات نە پێشگری لێ بۆ زیاد بکەین نە پاشگری لۆ زیاد بکەین. بەڵکو تەنها ڕێگەکە دەبیتە هاوەڵناوی بکەری داڕێژراو. ئێستا بۆ نە هەڵگرتن ڕێگەکەی دەبێتە هەڵگر. کو ڕێگەکەم دۆزیەوە ئەها دەڵێم هەڵدەگرم. دەمیمەکەی لەلا دێن هەڵگر ماوە. هەڵگر چییە؟ هەڵگر بریتیە لە هاوەڵناوێکی بکەری داڕێژراو، واتە کەسێک زۆر شتێکی هەڵگرتبێ پێی دەوترێ هەڵگر. هەڵبەزین هەڵبەزین ڕێکەی چییە؟ دەڵێی هەڵ دەبەزم ئەوە دەمەکەی لادەین هەڵبەز ماوە هەڵبەز باشە هەڵبەز هاوەڵناوێکی بکەری داڕێژراوە هەڵبەز نایکووە ئینسان سپرینگری تە سپرین ئەوهای لۆیەکی بینەوە گچکە دەبتەوە بەریدا درێژ دەبتەوە ئەو درێژبوونە پێی دەوترێت سیفەتی هەڵبەز واتە هەڵدان بە واتای هەڵدان و درێژبوون دێت تەقریبەن. ڕاگرتن دەڵێی ڕادەگرم دۆمیمەکەی لادە بتە ڕاگر ڕاگر واتە ئەو کەسەیان ئەو شتەی کە شتێکی ڕاگرت بێت یاخود کەسێکی ڕاگرت بێتن بە تەنیا ڕەگی کارەکە بۆ بچێت بە تەنیا ڕەگی کارەکە بووە بە هاوەڵناوی بکەری داڕێژراو. ئەو سێ چاوگەمان هەیە هەڵگرتن و هەڵبەزین و هەروەها ڕاگرتن کە تەنها ڕەگەکانیان بە تەنیا خۆیان دەبن بە چی؟ دەبن بە هاوەڵناوی بکەری داڕێژراو. تێبینییەکمان هەیە دەڵێ پاشگری گر کە دەخرێتە سەر ناوی واتایی دەیکات بە هاوەڵناوی بکەری داڕێژراو. ئەوجا کە پاشگر گەرمان خستە سەر ناوێکی واتایی بوو بە هاوەڵناوی بکەری داڕێژراو، ئەو وشەیە جۆرە موبالەغەیەک واتە زێدەڕۆییەک لە سیفەتەکانیاندا ڕوو دەدات. بۆ نموونە ستەمگەر کەسێکە کە زوڵم و ستەمیشی زۆری لێ چاوەڕوان بکرێت. تەماشا ئەو یاسایە بکە، ئەو یاسایە ناوی واتایی لەگەڵ پاشگر، بۆ نموونە ئەو نموونەیە. دەرێ کاتە کە پاشگری گەر دەچێتە سەر چی؟ سەر ناوێکی واتایی. باش، کە دەچێتە سەر ناوێکی واتایی، ئەو وشەیە کە دروست دەبێت بەهۆی ئەو دەستوورەوە زۆرە موبالەغەیەک، زۆرە زێدەڕۆییەک، زێدەڕۆیی واتە زیاد لە حەد، زیاد لە حەد سیفەتەکە دەدرێتە پاڵ کەسەکە، یعنی وەکو زێدەڕۆیەک بەکار هاتووە. بۆ نموونە کاتێک کە دەڵێن ستەمگەر، ئەها ستەمگەر لە ستەم لەگەڵ گەری دروست بووە، ستەم نایش واتای گەر پاشگرە. ستەمگەر واتە کەسێک ئەوەندە زوڵم و ستەم بکات، ئەوەندە زوڵم و ستەم دووبارە بکاتەوە، بووەتە بە زێدەڕۆیەک، یعنی زیاد لە حەر ئیشەکەی گەورەیە. کەواتە جۆرە زێدەڕۆیەک لە ناوی ستەمگەردا هەیە، چونکە بە دەستوری ناوی واتایی لەگەڵ پاشگری گەر دروست کراوە. تێبینیشی تێدەری ئەو هەواڵناوە کەریە داڕژراوانەی کە ڕەگی کار و پاشگری بزوێنی درێژ دروست دەکرێت، جۆرە بەردەوامی و جێگیری و هێزێک لە کار سیفەتەکانیاندا هەیە، وەکو زانا، کەسێک کە بە بەردەوام ئەم سیفەتەی هەبێت. دەڵێ چ کاکە گیان؟ ئەمە دوو وشەمان هەبوو، سوسی بوو، زانا و دانا. زانا و دانا هەردووکیان تەماشاکە بە دەستوری ڕەگی کار لەگەڵ پاشگری بزوێنی درێژ دروست کراوە. باشە، ڕەگی کار لەگەڵ پاشگری بزوێنی درێژ دروست کراوە. دەرێ ئەو هاوڵناوی داڕێژراونەی کە بەو پاشگری بزوێنی درێژی دروست دەبن، ئێ جۆرە بەردەوامی و جێگیری و هێزێک لە کار سیفەتەکانیاندا هەیە. یعنی ئایسا ئەمە کاتێک کە دەڵێن زانا، زانا کەسێک کە بەردەوام بە جێگیری هەتا هەتایە زانایە. باشە، بۆ چی؟ چونکە بەهۆی پاشگری بزوێنی درێژەوە دروست کراوە. ئەو پرسیارەی دێتەوە، مامۆستای ئیمتیحانی دێتەوە دەڵێ کام هاوەڵناوانە، کام هاوەڵناوانە زۆرە بەردەوام جێگیرییەک و هێزێک لە کار و سیفەتەکەیدا هەیە، ئایا ستەمگەرە، ئایا مسگەرە، ئایا زێڕینگەرە یاخود زانایە؟ لە مامۆستا زانایە. ئەوەشمان زانی. تێبینیەکی تر، پاشگری گەر ئەگەر خرایە سەر ناوی بەرجەستە، نایکات بە هاوەڵناوی بکەری داڕێژراو، بەڵکو دەیکاتە ناوی پیشە، وەک ئاسنگەر و مسگەر، چونکە سیفەتێکی هەمیشەیی بە خاوەنەکەی دەبەخشێت. بەڵام پاشگری ئەوا و ئەڤان و ڤان ناوی بەرجەستەش دەکەنە هاوەڵناوی بکەری داڕێژراو. هەروەها ناوی بکەری داڕێژراویش وەک نانەوا، شاخەوان، هەروەها دارڤان. ئەوە ستۆرە قوتابی بەڕێز دەڵێ کاتێک لە دروستکردنی هاوەڵناوی بکەری داڕێژراو، ئەگەر هاوەڵناو بە دەستوری ناوی واتایی لەگەڵ پاشگری گەر دروست کرابوو، ها گوتمان دادگەر بوون یاخود ستەمگەر، ئەوە زۆر زێدەڕۆیی و مبالەغەیەک لە ناوەکە یاخود لە سیفەتەکەدا هەیە ئەگەر ناوەکە واتایی بێت. بەڵام ئەگەر هاتوو ناوەکە، ئەگەر هاتوو ناوەکە ناوێکی چ بوو؟ ناوێکی بەرجەستە بوو. کاتێک کە پاشگری گەری دەخەینە سەر، ئەو هاوڵناوی بکەری داڕێژراومان لەبۆ دروست نابێت، ئەدی بەڵکو ناوی پیشەمان لەبۆ دروست دەبێت، ناوی پیشە، پیشەی مرۆڤ. باشە، وەکو ئاسنگەر، ئاسن لەگەڵ گەری. باشە، ئاسن ناوێکی بەرجەستەیە یاخود واتایە؟ ئایا تاین ئاسن دەست لێدەی؟ بەڵێ. کەواتە ئاسن ناوێکی بەرجەستەیە، پاشگری گەرمان خستۆتە سەر. ئاسنگەر نابێت بە هاوڵناوی بکەری داڕێژراو، ئەدی دەبێتە بە ناوی بکەری داڕێژراو، دەبێتە ناوی پیشە. یانی مسگەر، ئەها مس لەگەڵ گەری، مس دەتوانین دەستی لێ بنێین، کەواتە ناوێکی بەرجەستەیە، گەریش پاشگرە. کەواتە مسگەر هاوڵناوی بکەری داڕێژراو نییە، بەڵکو ناوی بکەری داڕێژراوە یاخود ناوی پیشەیە. بەڵام دەرێ بەڵام پاشگری ئەوە، ئەوان، ڤان ناوی بەرجەستە دەکەنە هاوڵناوی بکەری داڕێژراو. دەڵێ بەڵام ئەگەر هاتوو، ئەگەر هاتوو ناوە بەرجەستەکە لە یاساکانش باسمان کرد، ئەگەر پاشگری ئەوە یاخود ئەوان یاخود ڤانی وەرگرت، ئەو کاتە دەبێتە هاوڵناوی بکەری داڕێژراو. بە کورتی موختصەریەکەی ئەگەر ناوی بەرجەستە پاشگری گەری وەرگرت دەبیتە چ؟ دەبیتە ناوی بکەری داڕێژراو. بەڵام ئەگەر هاتوو، ئەگەر هاتوو ناوی بەرجەستە پاشگری ئەوە یاخود ئەوان یاخود ڤانی وەرگرت، ئەوە دەبێتە هاوڵناوی بکەری داڕێژراو، وەکو نانەوا، شاخەوان، دارڤان. تێبینیشی تر، هاوڵناوی بکەری داڕێژراو. ئەرکی دیارخەر و تەواوکەری کاری ناتەواو. یانی چەند ئەرکی هەیە؟ ئەوە ئەرکەک، ئەوە ئەرکەکی دیکە، دوو ئەرکی هەیە. هاوڵناوی بکەری داڕێژراو دوو ئەرکی، هەموو هاوڵناوەکان دوو ئەرکیان هەیە. بەڵام بەڵام ئاگاداری ئەو خاڵەی بە، ئەگەر وشەکە ئەگەر وشەکە نیشانەکانی ناو وەکو ئان نیشانەی کۆیە، ئەکە نیشانەی ناسراویە، یەک نیشانەی نەناسراویە، باشە وەرگرت ئێ دەبێتە ناوی بکەری داڕێژراو. ئەوە چییە؟ شتێکی نوێمان لە بۆ زیاد کرد. کاکی خۆم زۆر ئاسانە، هیچی گرانی تێدا نییە. بەڵێ ئەگەر هاتوو هاتوو هاوەڵناویش بکەری داڕێژراوەتەوە، بۆ نمونە ئەها دەڵێین تۆی نووسەر سەردەکەوی. ئەها نووسەر بە تاقی تەنیا وەسفی تۆی کردووە، نووسەر کەسێک کاری نووسینی ئەنجام دابێت هاوەڵناویش بکەری داڕێژراوە. ئەها دەڵێن نووسەر هاوەڵناوی بکەری داڕێژراوە، ئەو شیشەمان لێی نییە. بەڵام ئەگەر هاتوو ئەو نووسەرە ئەو نووسەرە ئەکەی وەرگرت، ئەکە یانیش ئانی وەرگرت، یانیش یەکی وەرگرت لە ڕستەدا، ئاگادار بە ئەوە نابێت بە هاوەڵناوی بکەری داڕێژراو، ئەدی بەڵکو دەبێتە ناوی بکەری داڕێژراو، یانی دەبیتە ناو، نابێتە هاوەڵناو. سەر بۆ نمونە ئەم دەڵێم تۆی نووسەر سەردەکەویت، بەڵام ئەگەر بڵێم نووسەرەکەم بینی، ئەها نووسەر ئەکەی وەرگرتی یان نا؟ بەڵێ. کەواتە نووسەر چییە؟ کەواتە نووسەر ناوی بکەری داڕێژراوە. ناوی بکەری داڕێژراو چییە؟ واتە ناوێکە کە کارێکی ئەنجام دابێت. ئەوە بە نمونە. یانیش بۆ نمونە کە دەڵێن زاناکەم بینی، ئەها زاناکەم بینی، باشە باشە زانا نەمان گوت بە دەستوری ڕەجی کار کۆ کۆ پاشگری ئا دروست بووە؟ بە مامۆستا زانا هاوەڵناوی بکەری داڕێژراوە. تەواوە قسەکە. بەس ئەلێرەدا ها زانا ئەکەی وەرگرتیە یان نا؟ بەڵێ وەریگرتیە. کەواتە چی؟ کەواتە زانا لێرەدا چییە؟ زاناکە لێرەدا ناوی بکەری داڕێژراوە نەک هاوەڵناوی بکەری داڕێژراوە. دێمنە شتێ دەربارەی ناوی بکەری داڕێژراو. ئەڵێ ناوی بکەری داڕێژراو هەموو ئەرکەکانی ناو دەبینێت. ئەم خاڵەش دەکرێتە خاڵی جیاکردنەوەی هاوەڵناوی بکەری داڕێژراو لە ناوی بکەری داڕێژراو. یانی چ؟ یانی ئەمە گوتمان هاوەڵناو دوو ئەرکی هەیە، یەکێکیان دیارخەر بوو هاوەڵناوی بکەری داڕێژراو، دووەمینیان تەواوکەری کاری ناتەواو. ئەو دوو ئەرکەی هەبوو، هاوەڵناوی بکەری داڕێژراو. باشە بەڵام ناوی بکەری داڕێژراو هەرشت ئەرکەکەی ناو دەبینێت. کەواتە ئەگەر ئیمتحانی مامۆستا هینایەوە وتی ئایا جیاواز نێوان هاوەڵناوی بکەری داڕێژراو و ناوی بکەری داڕێژراو چییە؟ دڵی مامۆستا هاوەڵناوی بکەری داڕێژراو دوو ئەرکی هەیە، بەڵام ناوی بکەری داڕێژراو هەشت ئەرکی هەیە. بەتایم بۆ خاڵش لیست جای بکەیت کە ئایا هاوەڵناو وشەکە یاخود ناوە. ئێستا بۆ نمونە ئەمە دەڵێم نووسەرەکە هات، باشە نووسەرەکە ئەکەی وەرنەگرتێ با ئەوە خاڵی لە خاڵەکان بە تێوی پێم وەرگرت، ئەکەی وەرگرت یعنی هاوەڵناو نییە بەڵکو ناوە. باشە نووسەرەکە هات، نووسەرەکە ئەرکی چی لێرانە؟ مامۆستا کاری هاتەکەی ئەنجام دا یعنی بکەرە، کەواتە ئەوە ناوی بە هاوەڵناوی بکەری داڕێژراو، ئەدی دەبیتە ناوی بکەری داڕێژراو. وەکو بەرکار بەکارێ دەڵێ من نووسەرەکەم بینی، من چێم بینی؟ من نووسەرەکەم بینی، نووسەرەکە دەبیتە بەرکار. تەواوکەری بەیاری دەچێت، تەواوکەری بەیاری واتە وشەک ئامرازی پەیوەندی بە یاخود لە یاخود بۆی لە پێش هاتبێتن. ئێستا من نووسەرەکە چی لە پێش هاتێ؟ بۆ. نووسەرەکە دەبێتە تەواوکەری بەیاری کاری تەواو. نیهاد دەڵێن نووسەرەکە دڵخۆشە. نیهاد دەوتا لەگەڵ ئەو وشەیە کە لە سەرەتای کاری ناتەواودا دێت. نووسەرەکە ئەوە ناوی بکەری داڕێژرا، کاری ناتەواوی بزوێنی کورتمان هەیە، ئەوەی لە یەکەم هاتیە پێی دەوترێ نیهاد. هەروەها ناوی بکەری داڕێژراوە. غاز هات کاچ من غاز نیمە زەڕەسمەکەی بە داوا لێبوردن هەیە. خاڵی پێنجەم تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو، ئەمە نووسەرەکەیە. ئەها نووسەرەکە ئەکەی وەرگرتیە پێشی کاری ناتەواویش هاتێ دەبێتە تەواوکەری ڕاستەوخۆی کاری ناتەواو. هەر وشە پێشی کاری ناتەواو دێ دەبێت تەواوکەری کاری ناتەواوە. خاڵی شەشەم تەواوکەری بەیاری کاری ناتەواو. ها ئەو تەواوکەری ڕاستەوخۆ تەواوکەری بەیاری دێ. تەواوکەری ڕاستەوخۆ بە بۆری لە پێش نییە، بەڵام تەواوکەری بەیاردە یان بە یان بۆ یان لێی لە پێشە. سەدەڵی خەڵاتەکە بۆ نووسەرەکەی، ها نووسەرەکە چی لە پێشاتێ؟ بۆ. و لە پاش نووسەرەکە کاری ناتەواو هەیە، کەسە نووسەرەکە دەبێتە تەواوکەری بەیاردە کاری ناتەواو. خاڵی حەفتان جێگری بکەر، جێگری بکەر گوتمان واتە لەگەڵ کاری بکەر نادیار بێتن. لە کۆتایی کارەکە ڕا یان ڕێمان هەبی ئەو وشەی یەکەم دێ پێی دەوترێ جێگری بکەر. ئێستا من نووسەرەکە بینرا، ها لە کۆتایی کار چمان هەیە؟ ڕامان هەیە. یەکەم سەر نووسەرەکە دەبیتە چی؟ دەبیتە جێگری بکەر. دیارخەر چییە؟ دیارخەر لەو ئەرکەی ئاگادار بە، لەو ئەرکەی ئاگادار بە. کو ئەمە گوتمان هاوەڵناوی کرداڕێژراو، ئەها دەبێتە دیارخەر و دەبیتە تەواوکەری کاری ناتەواویش. ئەدی کو بزانم هاوڵناوی بکەرە ئایا ئەو وشەیە کە ئەچ دیارخەرە هاوڵناوی بکەریە یاخود ناوی بکەری؟ کاکە پێم گۆتی گۆتم ئەگەر ئەکەی تێدا بوو ئەکەی پێوە نووسرا بوو ناوی بکەری داڕێژراوە بەڵام ئەگەر ئەکە یاخود ئان یاخود یەکی پێوە نەنووسرا بوو دەڵێ مامۆستا هاوڵناوی بکەری داڕێژراوە. ئێستا بۆ نمونە دەڵێم کتێبی نووسەرەکە بخوێنەوە نووسەرەکە چی وەرگرتیە؟ ئەکا. کەسە دەبیتە ناوی بکەری داڕێژراو. ی لە پێشاتیە دەبیتە دیارخەر. نووسەرەکە دیارخەری ناوی کتێبە. لێرەدا هاتینە کۆتایی بابەتی هاوەڵناوی بکەری داڕێژراو. تا ڕیکۆردی ڕاهێنانەکانی بابەتی هاوەڵناوی بکەری داڕێژراو. هەر شاد و سەرفراز بن. السلام علیکم ورحمة اللە وبرکاته.